زانا و عارف و مفتی و ئەدیب و شاعر و مفەسر بوو 104 ساڵ ژیاوە هەر خۆشی وتوێتی ئەگەر ئەدەبیات نەبوایە زوو دەمردم بەناوبانگترین کتێبەکانی تەفسیری قورئانی پیرۆز بە ناوی تەفسیری نامی یادی مەردان و دیوانی شعری نالی و مەحوی و مەولەویشی کردوتەوە مامۆستا عەبدولکەریمی مودەڕس زۆرینەی مێژونووسان پیان وایە لە ساڵی 1901 لە گوندی تەکیەی سەر بە شارۆچکەی خورماڵ لەدایک بووە بەڵام بەشێک لە مێژونووسان پیان وایە لە ڕاستیدا لە گوندی گوێزە کوێرەی شاری مەریوان لەدایک بووە وەک خۆی دەیوت ئەگەر هیچ قورئانێک لەسەر زەوی نەمێنێ کەسیش لەبەری نەبێت ئەوا دەتوانم هەمووی بنووسمەوە بەبێ ئەوەی یەک زەممە لەبیر بکەم لە سەرەتای ساڵانی 1913 بۆ 1914 لە مزگەوتی مەڵکەنی شاری سلێمانی یەکەم کتێبی خوێندۆتەوە بە ناوی شەرحی جامی لە ناوەڕاستی ساڵی 1954 چۆتە شاری کەرکووک لە تەکیەی تاڵەبانی بۆتە وتاربێژ لە تەمەنی 21 ساڵیدا مۆڵەتی مەلایەتی وەرگرتووە لەسەر دەستی مەلا عومەر قەرەداغی زیاتر لە 63 پەرتووکی نووسیوە زۆربەیانی بە زمانی کوردی نووسیوە چەند دانەیەکیش بە زمانی فارسی و عەرەبی نووسیوە ژیان نامە و بەسەرهاتی شاعیری گەورە مەولانە خالید و شێخ عوسمان سیراجەددینی نووسیوەتەوە چەندین شیعری نووسیوە و تەفسیری قورئانی پیرۆزی لە ژێرناوی نامی کردووە لە 29 ئابی ساڵی 2005 لە بەغدا کۆچی دوایی کرد لە مەرقەدی شێخ عەبدولقادر گەیلانی بە خاک سپێردراوە.